بەڕێزان، پشت بەخوای گەورە لەم ڤیدیۆیە باس لە هەموو بەشەکانی version ە نوێی سیستەمەکەمانەکەین کە ئەم version ە توانێت بە شێوەی ئۆنلاین و offline ئیسفادەی لێ بکرێت، واتە بۆ مارکێت بێ یاخود ئەرزان بازار بێ و یاخود ئەم سیستەمە گۆڕانکاری تیا بکرێت بۆ دەرمانخانە دابندرێ و یاخود بۆ کۆگا بێت، جملەچیەکان، هەر هەموو ئەمانەی کە باسمان کرد تواندرێ ئیسفادەی لێ بکرێت. بۆ ئێمە لەم ڤیدیۆدا بە شێوەیەکی گشتی باس لەم بەشەکانەکەین بە وردی، هەموو بەشەکان ڕوونەکەن و زانین لە چی پێکهاتووە و چۆن بەکاردێت. سەرەتا dashboard مان هەیە. لە بەشی dashboard گەر من دەست پێ بکەم، بۆ نەبڕی فرۆشراوەکانی ئەمڕۆ، کۆی گشتی، کۆی کڕین، هەموو بەشانی تیا. بەڵام بۆچی سفرن؟ چکە من تا ئێستا کڕین و فرۆشتنم پێ نەکردووە. لەبەر چاو خۆتانە کڕین و فرۆشتنەکەشەکەین، دواتر دێن و سەرم بەشانە بینی زیای کردووە. بەڵام من هەروەکو تێست هەندێشتم داخڵ کردووە خۆم. بۆ نمونە ئەگە بچینە سەر کاڵاکان ئەبینین شەش کاڵا داخڵ کراوە، یاخود ئەگە بچینە سەر جۆری کاڵاکان ئەبینی مەجموعەیە جۆری کاڵا داخڵ کراوە. بۆیە لە بەشی dashboard ا ئەها خۆی سەر ئۆتۆماتیکیە لە جۆری کاڵاکان هەر جۆرت هەیە، شەش مواد داخڵ کراوە، سێ کڕیارت هەیە، ئەم دوو بەکارهێنەریش ئیش بەم سیستەماکە و لە چوار کۆمپانیاش شتت کڕیوە. توات کۆمپانیای نوێ زیاکرێ، کەم بکرێتەوە و گۆڕانکاری بکرێوان، هەمووی باز دەکەین. ئەگەر من سەرەتا لە پرۆفایلی بەکارهێنەرەکە دەست پێ بکەم، بینین پرۆفایلە، بینین کە توانرێن ئەوی گۆڕانکاری تیا بکرێ، ئیمێل، ڕقم تەلەفۆن، ناونیشان و هەروە وێنەکەش بگۆڕێ. ئێمە لێرە ئەمانە ناگۆڕین چونکە پێویست ناکە، بەڵام وەکو ئەوەی کە لە سیستەمەکەی هەیە حەزم کرا ماژەی پێم، یاخود گۆڕینی وشەی نهێنی کە تای بەردەستە و بەکارهێنەر بتوانێت وشەی نهێنی خۆی بە ئاسانی بگۆڕێت. ئەمە ئەوەی کە زەروریت بێ. بۆ نمونە بەشی کۆمپانیاکانمان هەیە، لە سێ بەش پێک هاتووە: بەشی کۆمپانیاکان، قەرزی کۆمپانیاکان و زایدن جەردی کۆمپانیاکان. ئەگەر من لەنای هەموو کۆمپانیاکان و سیرکەم ئەبینی چوار کۆمپانیای تایە، ئەکرێ کۆمپانیای نوێ داخڵ بکرێ و ئەشکرێ گۆڕانکاری بکرێ لە هەر یەکەیەکیان. بۆ نمونە ئێستا کۆمپانیا تیش نێم ڕقەمەکەی گۆڕین بە 0770، گەر هەمووی بکەین بە شەش خۆی پێنج بوو، گۆڕانکاری بکەین ئەبین بە سەرکەوتوی گۆڕا. گەر بمانێ بیسڕینەوە بە شێوازێکی جوان دەرەکەوێت، گە بەڵێ بیسڕینەوە بژێرین ئەسرێتەوە و نەخێر بکەین ئەوە ناسرێتەوە. ئەمە ئەو قەرزی کۆمپانیاکانمان هەیە کە ئێمە گەر موادێک بکڕین ڕاستەوخۆ خۆی کا بە قەرز. ئەگەر گریمان ئێمە بۆ بە شێوەی نەقدیش بکڕین، دواتر دێن سەپارەکەی بۆ ئەسڵەکەین. ئەگە بە قەرزیش بێت، چەند سوڵە بە قەرز بکرێت خۆی ئۆتۆماتیکی کۆیەکاتەوە و هیچ ئەشکالێک دروست ناکە. ئێمە ئێستا لە سیستەمەکە چەند موادێک لە کۆمپانیایە کڕین و ئەم بەشە دێمەوە سەری باسیەکەم. جەردی کۆمپانیەکانیش با موادێک بکڕین، ئەو کاتە ورتر لی تێگەین، ئێستا نایکەمەوانێ. جۆرەکانی کاڵا چییە؟ جۆرەکانی کاڵا پێویستە داخڵ بکرێت. بۆچی؟ سوودی چییە؟ بۆ نمونە ئێستا توانێت بۆنە لە مارکێتەکانە بۆنە بەشی سەفەریەکان جیایە، بەشی چا جیایە، بەشی ئاو ساردیەمانە هەمووی جیان. ئەگە کابرا بیەوێت، بۆ نمونە خاوەن مارکێت بیەوێ یاخودر کەسەکەم سیستەمە بەکاربێنێ بیە، دواتر قازانجی ئەمانە بزانێ. بۆ نمونە ئێمە بەپی گروپ دایانین، بۆ نەبزانێت لە شەربەت چەنی قازانج کردووە، لە پاکەرەوە چەنی قازانج کردووە، لە ئاو چەنی قازانج کردووە، ئەمانە بۆی داخڵ بکرێ. دواتر لە بەشی قازانج ئێمە بەپی گروپیش داماناوە کە بتواندرێ بزانێ بۆ نمونە لە ئاو چەنی قازانج کردووە، خو لە کەرەستەکان بەعام لە بەستوو، بۆ نمونە جگەر بێ، مریشک بێ، هەرچی بێ بە بەستوو، ئەوانە چەنی قازانج کردووە. ئەشکری ئەمە بسڕێتەوە و دیسان update بکرێتەوە کۆی ترێسە. بۆ نەگەر لێرە ئەمە بکەین بە چا، بە ئەو خۆی بینوسینەوە، ئەتوانرێت گۆڕانکاری تیا بکەین، ئەبینی بە سەرکەوتووە گۆڕێ، هیچ ئەشکالێک لەوە دروست ناکە. ئەم بەشە داخڵ نەکرێ ئیجباری نییە، بەڵام داخڵ بکرێ باشترە. وەکو لە بەشی قازانج ئێمە وا دروست کردووە بە پێی جۆریش پێت بڵێ. بۆ نمونە ئێمە سپێنێ قازانجەکە بە پێی بەروار داخڵ بە پێی بەکارن پێ دەڵێ کە چەند چای فرۆشتووە و چەنی لە چا قازانج کردووە. عنی چا شەرت نییە ئێمە موادێک دیاری بکەین، هەر بە گروپی چا چەنی قازانج کردووە. ئێگە بیێ لە موادێک بزانێت چەنی قازانج کردووە، دواتر لە بەش قازانج ئەوەشمان دانا و بە مەزبوطی کارەکات. کاڵاکانیش لە دوو بەش پێک دێ، کاڵاکان و کاڵا بەسەرچوەکان. ئەگەر من بچمە هەموو کاڵاکان، هەموو کاڵاکانی ناو سیستەمەکە دێنێ. بۆ نمونە زانیاریانە چییە کە لێرەیە؟ با من ئەگەر ڕوونی کەمە، بۆ نە بارکۆدی مادەکەی، ناوەکەیتی، جۆری کاڵاکە چیە کە ئێستا ئاماژەم پێیە و هەروەها دانە. ئێستا هەیە لەوانەیە کە سەیری ئەم ڤیدیۆ بکات لێی تێ نەگات، بڵێ باشە بۆچی ئێستا دانە سفرە، کارتۆن سفرە، ئەمە چییە؟ دانی ناو کارتۆنەکە چییە؟ ئەمانە چین؟ ئاها دانی ناو کارتۆنم بۆ نووسیوە. دانی ناو کارتۆن واتاگە گریمان کابرا ئەمە بە set بەرێ بۆی بزانی چەنی تایە، دواتر ئەگە فرۆشت بە کارتۆن یاخود بە دانە بوو، بەپێی ئەمە فرۆشتنەکە ئەکات. یعنی بۆ نمونە گریمان ئەگەر ئێمە دوو کارتۆن ساردی بکڕین ئەلێرە نووسرێ دانە 6 دانە کارتۆن دوو دانە. چۆن ئەم شەستە دابەشی سیەکە کرێت دوو دانەکەمان بۆ دەرەچێت، واتە دانەکە دابەشی دانی ناو کارتۆنەکە کرێت کارتۆنەکەت بۆ دەرەچێتەوە. بۆی کابرا کە پرسیاری کرد بڵێ من ئەم مەوادەمێ بزانین لە کۆگا چەندت هەیە، خۆتۆ ناچی بیژمێری لێ ڕاستەخۆ سێرێکی چەند کارتۆنت هەبێ یاخود چەندانت هەبێ پیشانیە یاخود پرسیارەکە لە چەند عددی تایە. لەوانێ تۆ لۆ دەقەیە موادت ناو مارکێتەکەت زۆر بێ، 4000 5000 مواد بێ کە زۆر مارکێتە تا 10,000 موادیشی هەیە مایەرزان بازارە گەورەکان، بۆی ئەشکال بۆ دروست نەبێت کات تۆ تەنها بارکۆدەکە بەکارێنی. سەگریمانم بارکۆدی موادەکەی بارکۆدەکە لێدەین ڕاستەخۆ موادەکەت بۆ یەنێ و هیچ ئەشکالێکی تیانە، واتە موادت بۆ دێنێ و فلتەریەکە. ئەمە بالابەرینەوە. ئەگەر مانێ گۆڕانکاریش لە موادێ بکەین ئەمە کلیگەکەین ئەتوانین گۆڕانکاری بکەین بەشمان بۆ کرێتەوە بە گۆڕانکاری لە بارکۆدەکەی بێ لە هەرچێکی بێ هیچ ئەشکالێک دروست ناکە. ئەگەر مانێ بیسڕین هەرکۆی پێشوش لێرەش مەوجودەوە هیچ ئەشکالێکی نییە. ئێمە لێرە ئۆتۆماتیکی خۆم هەش موادم داخل کردووە. ئەگەر مانێ تۆمارکردنی کاڵای نوێ بکەین لە بارکۆد و ناوی کاڵا و جۆرەکەی دیاری بکە و نرخی فرۆشتنی دانەوانە هەمووی پێک دێ. باشە ئێستا لەوانەیە پرسیارکە بڵێ وێنەی کاڵایە بۆچی زەرورە؟ ئێمە وتمان ئەم سیستەمە ئەکرێ بۆ کۆگا دابنرێ، واتە مەندوب کاری پێ بکە. کە مەندوب کاری پێ بکە بۆ نمونە ئایپادێکە با یاخود شتێکە بە پیشانی ساحێب مارکێتە بۆی تەڵەبی بکە، پێویستە ناوی موادەکە هەبێت وا وازحتر و ئاسانترە شتەکان ئەناسرێتەوە. بۆی ئەوەم داناویش ناوکو بۆ مارکێت و هەرزان بازار وێنەی کاڵا پێویست نییە، وێنەی کاڵا پێویست نییە دابنرێ. کاڵا بەسەرچۆکان چییە؟ ئەتوانی لە نێوان دوو بەروارە کاڵایەک دیاری بکەیت بەسەرچۆکەیت بۆ دیاری بکە. ئەسم لەگە بچمەوە سەر هەموو کاڵاکان، بۆ نمونە گریمان من یەکی یەکی 2024 لێ بەم هەتاوەکو کۆتایی 2024 بینین یەک موادمان هەیە. بۆ نەبەز ئەم موادەمان هەیە لە ساڵ 2024 بەسەرچێ نای چییە؟ شەربەتی ڕانی قۆخ. ئێستا گە بچین کاڵا بەسەرچۆکان لێبین ئەڵێن لە بەرواری لە 2024 یەکی یەکەوە بە 2024 یەکی یەک هەڵبژێرین هەتاوەکو کۆتایی 2024 هەتا 31 مانگ نا ببورن هەتا 2024 هەڵبژێرین هەتا 31 ئێ. ئێستا گەلێک دانە بکەین ئەبینی بەس ئەو ڕانیەمان بۆ دێنێ پێش ماڵە بڕی دانە ماوە بڕی دانی ماوە بە کارتۆن و بە دانش پێمانەڵێ. باش ئێستا بۆچی سفرە؟ لەبەرێ من ئەم وادە کڕینم بۆ نەکردو جارێ لە کۆگایە سفرە. ئێستا من ئەگە کڕینی بۆ بکەم دواتر بینەوە ئێرە بە وازحی پیشانمانەدا. ئێستا من ئەگە بچمە سەر هەموو کاڵاکان ئێستا هەندێکیان هەیە با من بارکۆد یەکێکیان کۆپی کەم بۆ منە شەربەتی ڕانی بارکۆدەکەیم لابێت بە بارکۆدەکەی کۆپی بکەین لە کڕینی کاڵایەک ئیشمان پێبێتەوە. ئەبینی ئەلێرە ئەگەر ئێمە مەوادەکە بکڕینەوە paste یەکەین باشە ئەمە بە دانێ ئێستا کڕیمان. ئەگەر ئێمە بمانەوێت کارتۆنێکیش بکڕین ئەمە کارتۆنێکیش ئاها ئەڵێ بە کارتۆن نرخی کڕینی کارتۆنەکە یەنێ بە 9000 بە دانەکەش نرخی کڕینی دانەکە یەنێت. ئێستا گەر من بچمەوە سەر کاڵاکان باشە ئێستا سەیری شەربەتی ڕانی قۆخ بکەین ئەبینی 24 دانەی تیا دانەی. ئێستا من لێرە چەندم هەڵبژارد؟ وتومە چەند؟ وتومە کارتۆنێکم بۆ بکڕە کارتۆنی 24 تیا دانەش دانێک بۆ بکڕە یعنی 25 دانە. واتە من ئەگەر ئێستا بچمەوە سەر کاڵاکان ئەبێ 25 دانە کڕابێگە بە ڕقم سوڵی بڵێن 765 کڕاوە 765 کڕاوە. بەرواری کڕینەکە ئەمڕۆ بووە لە کۆمپانیای بۆ نمونە کۆمپانیای بۆ نە پچ پچ هەتر بۆ نمونەر کۆمپانیایەک بێ لێ بکڕین ئێمەش کار لەو دروست ناکە بۆ نەرانی شەبەتی ڕانی لەم کۆمپانیایش نەبێ بەڵام ئێمە بۆ نمونە تاقیەکەینەوانێ کڕینەکەین ئەشکرێک دوای کڕینەکە ڕاستەوخۆ بە وەصلێک ها بیبینینەوە لە کوێ کڕاوە و بە مەزبوطی بتوانین چاپیشی بکەین هەموو بە مەزبوطی هەمووی دەرکەوی جەشکالێک لەوەیان نییە. بەڵام ئێستا بۆ زەرور نییە گەم بچمەوە سەر کاڵاکان ئەبێ سە حاڵی حاضر بڵێ شەربەتی ڕانی قۆخ 25 عدد بەردەستە یەک کارتۆن و ها ئەو point چوار واتە دانێ یا دوان چونکە ئەم 25 دانێ دابەشی بچوارەکە کاتەوە کارتۆنەکەمان بۆ دەرەچێ. ئێستا من لەگە بچمەوە سەر کاڵا بەسەرچووەکان بەرواری بۆ نمونە مانگی پێنج لێ بێنە تا کۆتایی 2024 بێ و کاڵایمان بۆ بێنێ. ئاها ئەڵێ 25 دانەت هەیە بە کارتۆنیش ئەوەنە دماوە واتە لێرە یەکسەر ڕاستەوخۆ پێ دەڵێ و دەرەکەی بە مەزبوطی. ئەمە کڕینی کاڵا بۆ گەرم چ موادێکی تر بکڕم. ئێستا لە کڕینی کاڵایە لەوان هەندێکتان پرسیار بکەم بڵێن باشە بۆچی ئەو بێ بارکۆدە چییە لە کڕینی کاڵایە؟ مەبەست لەو بێ بارکۆدە چییە؟ مەبەست لەو بێ بارکۆدە ئەگەر من سەیری کاڵاکان بکەمەوە ئێمە ئەم سیستەمەمان وا دروست کردووە هەر موادێک بارکۆدەکەی لە چوار کەمتر بێت یعنی چی لە چوار کارەکتەر کەمتر بێت بۆ نمونە لە یەکەوە هەتاوەکو 9999 واتە ئەو بارکۆدەیە بێ وە زائیدەن جۆری هەبێت واتە دوو مەرجی هەیە. بارکۆدی هەبێ لەگە جۆرەکە بۆ داخڵ کرابێ بارکۆدەکەی چوار ڕقەمی بێ چوار ڕقم زیاتر نەبێ ئەچێتە بێ بارکۆدەکانەوە. چۆن یعنی ئێستا من ئەگە بێ بارکۆدەکان هەڵبژێرم و کلیک لە سەفەریەکانیش بکەم ئەبێ دوو موادم بۆ بێنێت، واتا چی؟ قاپی سەفەری بێنێ لەگەڵ قاپی سەفەری شلە و زائیدەن بۆ ئاویش عەینیشە. چۆن؟ ئێستا ئەم بارکۆدە ئەمەیان ناهێنێ، ساردی شەربەتەکە ناهێنێ، زاهیەکە ناهێنێ، بۆ؟ لەبەری بارکۆدەکەی لە چوار ڕقم زیاترە. ئێستا من ئەگەر بچمە سەر کڕینی کاڵا سەفەریەکان لێ بەم ئەبێ دوو ئێستا لێرە بینی بەتاڵە، بەڵام نەگەر سەفەریەکان هەڵبژێرم ئەبێ دوو موادی جیا بێنێ. ئێستا بۆ نمونە قاپی سەفەری شلە بکڕم کڕینەکەم ڕاستەخۆیەتە ناوە. ئاها ئیسفادەی ئەمە چییە؟ ئیسفادەی ئەمە زۆر مواد هەیە لە مارکێتا بێ بارکۆدە، بۆی ساحێب مارکێتی بەڕێز ئەم جارێ نەچێت جیهازی بارکۆد دروستکردن بکڕێت و هەم موادەکە هەر جارێ بۆی دەدیسان لە زگان لێبات و ئەشتی ئەمەمان داناوە هەم سریعترە ئیشەکە هەمەتوانێ باسانی کاری پێ بکات. ئێستا من ئەگەر دەدانە بکڕم وەزائیدەن بۆ نمونە ئێستا من سەفەرەکان فلتەرەکەم، ئێگەر من بۆ نمونە ساردی فلتەرکەم هیچ ناهێنێ، بۆ؟ لەبەرەوەی بارکۆدەکە چوار ڕقم نییە و ئەو مەرجی تیا نییە. مەرجی ساردیەکەمان هەیە کە بە ساردی داخل کرابێ، بەڵام مەرجی چوار بارکۆدەکەمان نییە. ئێستا ئاو هەڵبژێرم ئەبێ ئاوی کارتۆنی سلێمانی بێنێت. ئاو هەڵبژێرین، ئا مەزبوتە، زیاکردنەکەمانە پێنج کارتۆنیش لەوم بۆ بکڕە. باش ڕقم سوڵەکە لێدەین بەرواری کڕینەکە ئەمڕۆیە بۆ نمونە نای کۆمپانیا بارزی خۆمان با هەر پچ پچ بێ لەوانەیە موادانەش لێ بەردەست نەبێ، بەڵام ئێمە هەر وەکو تاقیکاری ئەمە ئەڵێبژێرین کڕینەکەین. ئێستا من ئەگەر بچمەوە سەر کاڵاکان ئەبینین بۆ نمونە شەربەتی ڕانی 25 دانەمان هەیە، ئاوی کارتۆن 5 دانەمان هەیە، قاپی سەفەریش دەدانەمان هەیە. ئێستا ئیوا هێڵێ باشە بۆ دەدانە ئەنچی دەدانە کارتۆن دەدانە لە بەرەی دای ناو کارتۆنەکە ئێمە یەکمان نووسیوە. بۆ قاپی سەفەریش لە من نازانم لە کارتۆنەکە چەنی تایە، بۆ من وەکو بۆ تێستێک من ئەمە یەکم نووسیوە، لەوانەیە پێنجی تیابێ. باشە من ئێستا گەر بیکەم بە پێنج بۆ update ی کەینەوە بیکەین بە پێنج دانە، باشە ئەیکەین بە پێنج عدد save کردنەکەین و ئاها سەر لە دانە دەدانە کارتۆن دوو دانە، واتە تۆ دوو کارتۆن تێگە گریمان دای ناو کارتۆنەکە پێنج بێ دەیەکە دابەشێکا و کارتۆنمان بۆ دەرچوو، بەڵام وەکو تاقیکاری ئێمەوەمان کردبوو بۆیە وا دەرچوو. ئێستا بچینە سەر کڕینەکان، ئەو وەسڵانی کە کڕیمانە دوو وەسڵمان کڕیوە ئەبینی بە کۆی گشتەمووی تیا ئەکرێ ببیندرێتەوانێ چاپ بکرێ، هیچ ئەشکالێکی نییە لەوەیە ئەکرێ بکرێ بە PDF و ئەوانە مەزبوط باس کراوە. ئەکرێ گۆڕانکاری لەو فرۆشتنە بکرێ فرۆشتەکان لا ببرێتەوە. بۆ ئێستا قاپی سەفەریش لە من دەدانم کرێ کرێ بیکەم بە هەشت دانە پاراستنی کڕینەکەم. ئەگەر بچمە سەر کاڵاکان ئەبێ ئێستا بڵێ هەشتی لێ، ئاها مەزبوط سەر لە هەشتی لێ بە سەرکەوتوی update دەبێتەوە. ئەگە من کڕینە بمێ بیسڕمەوە غەڵەتی تیاێ یاخود بمێ کڕینە لا بەرمەوە بەڵێ بیسڕەواکەین، بەڵام ئێستا ئێمە نابێ بسڕینەوە نەخێرە لەبژێرین. ئەمەش مەزبوط ئەم بەشەمان باس کرد. کڕیارەکان چییە؟ هەموو کڕیارەکان بۆ نمونە مارکێتت هەیە کابرا بێ بە مشتری داشتێ توانی قەرزی بێت یاشتێ. ئێستا هەیە پرسیارەکات ئەڵێ باش ئێستا من ناوی کڕیار وازحە ژمارە موبایل ناو نیشانەکەی وازحی جشکار لەمانێ، بەڵام ناوی مارکێتە چیە دادناوە؟ ئەم ناوی مارکێتە من وەکو وتم کە ئەم سیستەمە ئەکرێ بۆ مارکێت دابنرێ و هەروەها مەندوب کاری پێ بکە. ئەو ناوی مارکێتە بۆ مەندوبەکەی، واتا ئێستا من ئەم سیستەمەکە شەرحەکەم بۆ مارکێت یاخود هەرزان بازارە بێ شوێنێک بێ ئیشم بەو ناوی مارکێتە نییە، بۆیە من لێرە سفرم داناوە. بەڵام گریمان مەندوبێکە قەرز ئەیا بە مارکێتێک لەگەڵ یا لەگەڵ ناوی کڕیارەکە ناوی مارکێتەکە ژەنووسێ. بۆ نمونە ناوی کڕیارەکە ئەژی ئالانە، مارکێتەکە بۆ نەرزان بازارەکە شکۆی شارەکەمە ئەلیانسێ شکۆی شارەکە بە هەردووکی بازح لەسەر وەستەکە دوای دەرەکەوێت. ئێستا ئێمە بۆ مارکێتەکە کابرا کڕیاری توێ یەشتە بە پارەت بۆ دنێشتێ نای مارکێت زەڕور نیە بینوسی بۆ ئەو ئەمە ئەو. ئێستا من ئەگەر بچمە سەر کڕینەکان ئەبینی کۆمپانیای پچ دوو وەسڵم لێ کڕیوە 13,000 لەگەڵ 9,000. ئێستا ئەمە ئەگەر بچمە سەر بەشی کۆمپانیاکان لە قەرزی کۆمپانیاکانە ئەڵێ تۆ بڕی 22,375 دیناری کۆمپانیا پچ قەرزاری. گریمانە گەر تۆ ئەو وەسڵە پارەت دابێ ڕاستەخۆ لێرە پارەدانی بۆکەین ئەبینی ئەڵێ تۆ لە کۆمپانیا پچ 22,375 قەرز بووە. ئەگەر پارەیان پارەیان بۆ بڕی بیت یاخود تێدا شکاندن کرابێ یاخود هەدی لەگەڵا بێ تۆ لێرەیە بڕین بکەی پارەی لێ ببڕی، بەڵام ئەگەر هەموویت بێ واصل کەی 22,375 ڕاستەخۆ بڕی ماوە لە سفر. بەڵام گریمان ئەگەر تۆ هەمووی واصل نەکەی بۆ نمونە 15,000 واصل کەی بۆ نە پارەدانەکەین ئاها ئێستا لە بڕی قەرز 7375 دینارە کۆمپانیای پچ پشت قەرز لاماوە. گریمانە گەرۆش پارەدانی بکەین با قەرزەکە هەر دیار نەمێنێ سە 73,075 بڕی پارەدانەکەیە پارەدانەکەین ئەبینین ئەها بڕی قەرزی کۆمپانیای پچ پچ سفرە و ئێستا هیچ قەرزێکمان لا نەماوە. جەردی کۆمپانیاکەم لەگەڵ بژێرم زانی چییە بۆ نمو کۆمپانیای پچ پچ هەڵبژێرم لێکدانەوەکەم ئەها بە وازحی دەرەکەوێت کە من چەند شتم لێ کڕیوە و چۆن بووە و ئەو شتانی کە کڕی من. چەندانی لێ کڕدراوە، چەنی فرۆشا، چەنی گەڕاوەتەوە، چەنی ماوە. ئێستامانی فرۆشا و گەڕانەوە سفرە، لەبەری من تا ئێستا هیچ موادێکم نەیاونەتەوانێ و هیچ موادێکم نەفرۆشتووە. ئێستا من ئەگە بچمە سەر بەشی کاڵاکان، بارکۆدی دانێ کۆپی بکەین بۆ فرۆشتن، بۆ نە بارکۆدی شەربەتی ڕانیەکە کۆپیەکەم، یەم لە فرۆشتنا دای ئەنێمەوە. بەشی فرۆشتنەکەمان لەم تایبەتمەندیانە پێکهاتووە، فرۆشتن بە دانە بە کارتۆن، واروەها لە دوو پەڕە پێکهاتووە، وەروەها بێ بارکۆدەکان. ئێستا لەگە شەربەتی ڕانی لێ بە بیفرۆشین ها مەزبوو دەیهێنێ، توانین عدد زیاکەین عدد کەم بکەین، هیچ ئەشکارێک لەوەیان نییە. بۆ نە دوو عدد کابرا شەربەتی ڕانی قۆخە بە لەو دەقایە نەفرێکی تر دێش تەوێ حسابی بۆ بکەین نەوەستێت. پەڕی دووەمان لێرە داناوە، ئێستا پەڕی دووەمە بۆ نەو کە هاتووە بۆ نە کارتۆن ئاوی سلێمانیە، ئاو لێدەین زیاکردنەکەین، کارتۆن ئاوی سلێمانی فرۆشتنەکەین و ئەچین و پەڕی یەکەم هیچ ئەشکالێکمان بۆ دروست ناکات. ئەگەر ئەم بۆ نەبێ بارکۆدە بڵێ قاپێک سەفەریە بم، سەفەریەکە بۆ نەقاپی سەفەریش لە زیاکردنەکەین، بارکۆدی نییە، یەکسەر ڕاستەخۆیتە ئێرە و هیچ ئەشکالێک دروست ناکات. ئەم وەستاکە بیفرۆشم، ئەمە فرۆشتنەکەین و هیچ ئەشکالێک دروست ناکا. ئێستا من ئەگە بچمە سەر فرۆشراوەکان ئەبینی دوو وەسڵمان هەیە، کۆی پسوڵەکەەوەی کردووە، بڕی ماوە، هیچ ئەمەی نییە بڕی ماوە. بۆچی سفرە؟ لەبەری کابرا واصلی کردو پارەکەی کۆی پسوڵ 1750 بووە، 1750 واصل کردووە. ئەتواندرێ edit بکرێت، ئەتواندرێ وەسڵەکە ببیندرێتەوە، ڕاکێشرێت، هەمووی تیا بڕی ماوە ئەوانە وەشکرێ بسڕێتەوە و لا ببرێ. ئێستا هەنێ پرسیارە کاڵ باشە بۆچی ئەم بەشە شەرانەکە بڕی پارەدانە؟ ئێستا منەگە فرۆشتنێ بکەم کابرا بە قەرز بێ بیبە بۆ نە کارتۆنێک شربەتی ڕانیە، گریمان عفۆگە بیکەینەوە بە کارتۆن شربەتی ڕانی، بزانی بۆچی نەیهێشت بە کارتۆن بیفرۆشی، لەوانێ بڕی کارتۆنەکە بەردەست نەبێ. ئەبینین بڕی کارتۆنەکە 23 عدد بەردەستە، خۆی 24 تایە، ئێمە ناتوانین ئەوە بفرۆشی. بۆچی؟ لەبەرەوەی لە کۆگای بە ناقسیەت، ئێمە ڕێگریمان لەوە کردووە کە بە ناقسی بێتەوە. ئێستا گریمانم لە فرۆشاوەکانە ئەگەر ئەوە چاک بکەم، بزانی شربەتی ڕانیەکە لای بەرینەوانێ، بۆ نمونە شەربەتی ڕانی قۆق ئەگەم بیکەم بە 24 عدد لە کۆگایە. ئێستا بزانین لە کۆگا چەندمان هەیە. ئێستا لە کۆگای 24 عددە. ئێستا من ئەگەر بچم فرۆشتنی بۆ بکەم بە کارتۆن ئەشکالمان بۆ دروست ناکە، بۆ لەبەری ئەو بڕە لە کۆگایە بەردەستە. ئێستا وەرە با لێی بینەوە، ئاها ئەبینی هیچ ئەشکالێکی نییە، بڕی 12,000. بەڵام کابرا لە من بە قەرزی بم، وەرم لە بکریارەکە پشتم مشتری خۆتە، بۆ نە هاوژین هیوا، کاک هاوژین هەڵبژێرین، بۆ نمونە مشتری خۆتە، بۆ نە فرۆشتنەکەین. ئێستا گە بچمە سەر کڕیارەکان، قەرزی کڕیارەکان، ئەبینی هاوژین هیوە ژمارە موبایلە بڕی دوانزە هەزاری لایە. ئەگە بمانێ وەست ببینینەوە ئەڵێ لەو ژمارە پسوڵەیە لەو بەروارە کۆی ئەو پسوڵەی لایە بڕی واصل کراوی سفرە، بڕی ماوەی 12,000. ئەگە من لێرە پارەدانی بۆ بکەم ئەبینی بەو شێوازە کرێتەوە، گریمان 10,000 واصلەکات 2000 ئەمێنێ پارەدانەکەین. ئەبینی ئێستا 2000 قەرز لا ماوە. ئێستا لەگە بچمە فرۆشراوەکانەوە ئەبینی ئەڵێ هاوژین هیوا کۆی پسوڵەکەی 12,000 10,000 واصل کردو 2000 قەرز ماوە. ئەمەش مەزبوتە و هیچ ئەشکالێکی تیا نییە. ئەمە ئەو ئەگەم بچمە بەشی کۆگاوە، لە کۆگای بە مەزبوطی هەموو موادەکانمان پیشانەدا، بڕی ماوەی چەنە، بڕی کارتۆن چەنە، ئەگە موادێکمان بە سەرچوو هەبێت توانین بیگێڕینەوانێ. بۆ نمونە موادەکان ئەمەی کە ئێستا لێرەیە ڕاستیەکە هیچیان بەسەر ناچێ، بەڵام ئەگەر نەکو بۆ تێست بڵێن قاپی سەفەریش لە زیادە بێ بیگێڕینەوە گەڕانەوەکەین یەکسەر ئەها کە کلیک لە گەڕانەوەکەین یەکسەر پێت دەڵێت تۆ لە کۆمپانیای پچ پچ ئەم موادت کڕی و ئەتوانی بیدەیتەوە بۆ کۆمپانیایە، واتە تۆ لە کۆمپانیای کڕیوتە هەشت دانەت کڕیوە دانێکت فرۆشتووە حەودانە لە کۆگای ماوە. گەمە کلیک لە گەڕانەوە بکەم ئەڵم لەو بڕی حەودانەی بۆ نمونە گریمان ئێستا حەودانەها زیاتر لە بڕی کۆگا ناتوانانی بنێریتەوە لەبەری بە ناقسیەتەوە ئەشکال بۆ دروست ناکە. ئەگەر ئێمە بڵێن چواردانە بگێڕەوە گەڕانەوەکەین چواردانە گێڕێتەوە لە بڕی ماوە سێدانەیە چواردانە گەڕێنراوەتەوە و مەزبوتە و هیچ ئەشکالێک لەوەشا نییە. ئێستا بۆ من ئەگەر موادی تر هەڵبژێرم هەمووی کۆمپانیای پچپچە، بەڵام لە کۆمپانیای تر شتێک بکڕی بتێ گەڕاندنمەوە بکەی یەکسەر پێ دەڵێی فلانە کۆمپانیا بیدەرەوە. ئێستا ئەوەی کە مابێت بەشی راپۆرتەکانە بە وردی شەرحی بکەم. بۆ نمونە من ئەگەر بمەوێت لە نێوان دوو بەروارە بزانم چی فرۆشتووە، بۆ نە بەرواری یەکی مانگ هەتاوەکو ئەمڕۆ بەشی فرۆشتن هەڵبژێرم، بەشی فرۆشتن هەڵبژێرم. ئاها ئەڵێ چی؟ ئەڵێ بەشی فرۆشتن بەپێی بەروار لە بەرواری 1/8 2024 بۆ 9/8 2024 بەم ڕقم سوڵانە ژمارەی مادەکان چوار مادە بووە، چوار مادە، ژمارەی وەسڵ نا، ژمارەی مادەکان لەلایەن بەکارهەر ئەلەن سابرۆ فرۆشاوە، کۆی هەم گشتیش 15,000 ربع بووە. ئەکرێ چاپ بکرێ، ئەمە بە مەزبوطی ئەشکرێ بگەڕێنەوە. بەشێک تر هەڵبژێرین. ئێستا ئەگە کلیک لە بەکارهێنەر بکەم ناکرێتەوە. ئەها یەکسەر لە ژێرەوە تکایە بەکارهێنەر هەڵبژێرە. گریمانەگە من ئەلەن سابر هەڵبژێرم چکە بە بەکارهێنەرەکەی ترکە کاک دڵشادە داخڵ نەبووین. ئەگەر من ئەلەند هەڵبژێرم بەکارهێنەر هەڵبژێرین ئەبینی وەکو خۆی 15 ڕوبعەکەمان پیشان ئەداتەوە. ئەگەر من ئێستا دڵشاد جەزا هەڵبژێرم و هیچی نەفرۆشتووە بێ سفرمان پیشان با ئەبینی دڵشاد جەزا هیچی نەفرۆشتووە و هیچ پیشان نادا. ئەگەر من بەکارهێنەر و بەروار هەڵبژێرم ئەها ئێستا مەرجی هەردووکی تایە بەکارهێنەر بەروار ئەبێ هەمووی هەڵبژێری. ئێستا ئەگە بەروار یەکەم هەڵبژێرم کلی بکەمەوە ئەڵێ بەرواری دووەمیش هەڵبژێرە. ئەگە بەرواری دووەم هەڵبژێرم کلی بکەمەوە ئەڵێ بەکارهێنەریش هەڵبژێرە. بەکارهێنەر هەڵبژێرم ئەلەن سابر کلیگەکەم ڕاستەوخۆ ئیشەکە ئەکسەر لەسەرەوە بەکارهێنەر ئەلەن صابر معروف لەسەرش بەروار دەرەکەوێت کۆی گشتیش دەرەکەوێت هیچ ئەشکالێکی تیا نییە. بەشی کڕینیش بە هەمان شێوە تاو کڕینان ئێستا چۆن فرۆشتن شەرکە کڕینیش بە هەمان شێوەیە لەو سێ بەشە پێکهاتوو لەو وردەکاریانەیە. ئەوەی کە مابێت تۆ قازانجە ئێستا گریمە ئەوش بەشی ڕاپۆرتەکان بوو. ئێستا گە بچینە سەر بەشی قازانج وەکۆبین قازانج بە پێی بارکۆد داناوە بە پێی بەروار بە پێی بەکارهێنەر بە پێی بەکارهێنەر و بەروار. واتە هەر کەسێکیش بەم سیستەما کام وردەکاری باشیە زانێ. ئێستا ئەگەر من بارکۆدی 67 لێ بم کە قاپی سەفەریەکە بوو بزانی بەس ئەو موادەمان چەند دانە فرۆشتوان. ئێستا لە ڕاپۆرت قازانج پێی بەروار لە کۆی فرۆشت 750 بووە بە 500 کڕی و تا قازانجەکەی 250 دینار بووە. ئێستا من ئەگەر بە پێی بەرواریش لێ بتوانین قازانج پێی بەروار پیشانمان دا بە پێی بەکارهێنەر بزانین چی فرۆشتووە بە پێی بەکارهێنەر و بەرواریش چونکە من ئەم بەشە حەزم کرد هەر لێرە بەکارهێنەر قازانج پێی بارکۆد دروست بکەمەوە. بۆ لە برۆی لە هەر تۆزە پێش سەر لە ڕاپۆرتەکان ئەمانی ترم باس کرد بۆی ڤیدیۆکە زۆر دوور و درێژ نەبێتەوە. بەکارهێنەرەکانمان هەیە کە بەکارهێنەر ئێستا من لێرە بە دوو بەکارهێنەری جیا داخڵ بووم. بۆ نمونە بەکارهێنەری ئەلن بۆ نە بەڕێوبەرە توانین دەسەڵاتی بە هەسەرم و سیستەمەکە کارمەندەکە دەسەڵاتی هەیە بەپێی ئەو دەسەڵاتەی کە خاوەن کار بۆی دانێت. ئێستا وا هەیە لەمە تێناگا ئەڵێ باش ئەم سیستەمانە کە دروستەکرێ دەسەڵات جیاکراوەتەوانێ کە ئەو بەڕێزی سیستەمەکەی دروست کردو وادایانێ. ئێستا تۆ چۆن وادوت ئێمە لە role دەسەڵاتەکانە ئەم قسەیەمان بە داینامیکی داناوە. چۆن بۆ نە دەسەڵاتێکە لەبژێرین ئەمە لێرە هەموو ئەو دەسەڵاتانەمان داخل کردووە کە خاوەن کار یاخود بەڕێوەبەری سیستەمەکە بتوانێت بیا بە ئەو کەسانی بەکارێن. ڕۆڵەکان چییە؟ بۆ نمونە چەند ڕۆڵمان هەیە لێرە بەڕێوبەرە کارمەندە data entry یە یا تا کەسە تەنها مواد داخڵەکە یاخود کارمەندە بەس بەشی فرۆشتنی ڕێگە پێدراوە یاخود بەڕێوبەرە دەسەڵاتی بەسەرم و سیستەمەکەیە. دەسەڵاتی ڕۆڵەکان چییە؟ ئاها ئێستا بەڕێوبەر وەکوە بینی نەگە من ئەلێرە edit هەڵبژێرم بەڕێوبەرە بینی هەر هەموو دەسەڵاتێکی بۆ دیاری کراوە کە بتوانێت لە سیستەمەکەیا بیبینێت. باشە ئەی کارمەند ئێستا ئێمە لێرە کارمەند ئەگە من دیاریکردنی و دەسەڵاتەکان وەکەمە لابەرمەوە ئاها من ئەمێ کارمەند تەنها مواد بفرۆشێ یعنی بەس بەشی فرۆشتن ببینێ لەگەڵ فرۆشاوەکان ئەو دوو بەشی هەیە بەشی فرۆشتن ڵەبژێرم بۆ نە view ی بکات بتوانێ edit بکە update کات هەموو ئەمانە بکات و هەروەها detail ببینێ delete ی بکە ئەمانە بتوانێت دەسەڵاتی هەبێ و هەروەها بەشی فرۆشاوەکانیشی ببینێ و یاخود بەشی کڕینی لەگەڵا ببینێ بەشی کڕینی لەگەڵا ببینێ چکە sale detail هەم بۆ خۆی فرۆشاوەکانەوە بۆ خۆی بەشی کڕین و فرۆشتن ببینێ پێکەوە بۆ نەکرێ ئێمە ئەو دوو دەسەڵاتی بە تەنها بینێ بە وازحی ئەم دوو بەشەی هەبێ وەزای دەم بەشی کۆگاش با ببینێ بۆچی بۆی بزانێت چەند مواد ماوە و چەند هەیە و چەند نییە ئەو بەشە ببینێ. واتە تەنها ئەم سێ بەشەی بۆ دیاری بکرێت کارمەند. واتە هەر user ە داخڵکەی دەسەڵاتی کارمەندی پێ بدەی تەنها بە شابینێ سەبەنە data entry ئێمە تەنها بەشی مواد داخڵکردنمان پێداوە ها بەش بەشی مواد داخڵکردنمان پێداوە. ئەمە ئەو ئێستا من ئەگەر بچم بە دەسەڵاتی کارمەند داخڵم بە user ەکەی تر ئێستا گە من ئەمە داخەمەوە بە user ەکەی تر داخڵ بین هەڵە نەبم ئەو ئیمێڵی هەبوو. ئەگە بیکەینەوانێ ئاها ئەبینی بەشی چی و چی هەیە کڕینی هەیە وەکو ئێستا وتمان بەشی فرۆشاوەکانی هەیە لەگەڵ زایدن بەشی کۆگا کەوتمان تەنها ئەو بەشانە ببینێ کە ماوە چەند ما و چەند نەما هەیە ئێستا بڵێ ئەی بەشی dashboard ی بۆ سەرەتا بینی ئەوە customize ە بەپێی داواکاری کەسەکە ئەکرێ ئایا خود ئەو بەشە ببینێ و یاخود نەیبینێ کارمەندە بەڕێزەکە. ئێستا منەگە بە ئیمێڵەکەی خۆمان بچینەوە ناوە ئەبینی ئێمە هەم بەشەکانمان بۆ کراوەتەوە وەکو بەڕێوبەر بەڵام بەشی کارمەندەکە بە پێی ئەو کەسێک کە لێرە دەسەڵاتەکە دیاریەکات. ئەمەش هەموو وردەکاریەکانی سیستەمەکە بوو وەکو بینیمان ئێستا سرا 15 ڕبعێک سەرەتاکە ئەمان هەموو سفر بوو کۆی فرۆشتن 15 ڕبعێک بەڵام ئەگەر بچینەوە سەعات 12 و بۆ ڕۆژی نوێ ئەمە سفرە بێتەوە چکە بۆ لەبەرێ مفری فرۆشاوەکانی ئەمڕۆ تەنهای ئەمڕۆ وەرەگرێت. کۆی فرۆشتنەمە هەموو فرۆشاوەکانە. کۆی کڕین بڕی کڕینەکانی ئەمڕۆ میش سفرە بێتەوە تەنهایی ئەمڕۆ وەرەگرێت. قەرزەکانی کڕیارە کۆبین کاک هاوژین بوو کە ئێستا 2000 لاماوە لە چوار کۆمپانیا شتمان کڕیوە موادی بەسەرچوومان نییە. بڕی گەڕێندراوەکانیش کرامان بە کۆمپانیاکان بڕی 2000 دینار. ئەمەش هەموو وردەکاریەکانی سیستەمەکەمان بوو. هیواداری سوودمان گەیاندبێت.